بانگەشەکردن بۆلی 366 یەکێتی لە پارێزگای کەرکووک بەردەوامە و تا دێبازنەی پشتگیریکردنی هاوڵاتیان لە لیستە سەوزەکەی یەکێتی فراوانتر دەبێت و محورەکانی هەڵبژاردنی یەکێتیش بەردەوامن لە بەسەرکردنەوەی شوێنە گشتیەکان و هاوڵاتیان و گوێگرتن لە بۆچوون و داخوازیەکانیان و داواشیان لێدەکەن بۆ چارەسەرکردنی کێشە و کەموکوڕیەکانیان و مسۆگەرکردنی مافەکانیان دەنگ بە لیستی 266 یەکێتی بدەن و کاندیدەکانی سەربخەن کە هەموویان کەسانی دڵسۆزن و القلاوی نێو خەموازارەکانی کەرکووکن. لاچارچەوەی هەڵمەتەکانی بانگەشەی هەڵبژاردن وەستا ڕەسوول لە پرساوی محوری دیو ئیمام قاسم بە یاوەری لەگەڵ ئاڤێستا محەممەد کاندیدی ژمارە 8 لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان و ژمارەیەک لە ئەندامانی محور سەردانی ماڵی کەسوکاری شەهیدانیان کرد و دیاری محور و کۆمیتەی پێنجی ڕێخستنی ئیمام قاسمەیان بەخشیە خانەوادەی شەهیدان کە بریتی بوو لە وێنەی شەهیدەکانیان و هەروەک داوەشیان لە کەسوکاری سەربەرزی شەهیدان کرد کە خوێنی شەهیدەکانیان بە فیڕۆ نەدەن و دەنگ بە لیستی 266 یەکێتی بدەن چونکە ئەو لیستە بە خوێنی گەشی شەهیدان گەشتووەتە ئەم ڕۆژە. کورز وفایەک بۆ خوێنی شەهیدانمان بۆ هەموو ئەوانی کە ئەمڕۆیان دروست کرد کە هیوادارین ئێمە بتوانین بنەوەکانی داهاتوو بڵێین کە یەکێتی نیشتیمانی کوردستان بە خوێنی ئەو شەهیدانە سەردانمان کردوون سەروەرە و ئەو ئازادی کە ئێستا هەیە بە خوێنی شەهیدانە و هیوادارین و سەری ڕێز و نەوازشدا ئەنەوێنین بۆ کەسوکاری شەهیدان لەگەڵ محوری دووی یەکێتی نیشتیمانی کوردستان لە کەرکووک سەردانی کۆمەڵە ماڵی شەهیدمان کرد و ئینشاءاڵڵا بەردەوامیش ئەبین چونکە ئێمە سەربەرزین بە خوێنی شەهیدەکانمان. هیوادارم هەموو کوردێکی دڵسۆزی ئەم شارە و لە هەموو شارەکانی ترەوە و لە هەر چوار پارچەی کوردستانەوە دەنگ بدەن بۆ ئایندەی خۆتانە، دەنگ بدەن ڕەنگە داتەوە، دەنگی ئێوە ڕەنگە داتەوە، نمونەتان زۆر بێ، یەکێتیەکان یەک بگرنەوە، ئینشاءاڵڵە چمکی یەکێتی گرێ بدەنەوە بە حەول و قوتی خوا ئینشاءاڵڵە. هیوادارم ئەم لیستە سەوزە قەت لەبیر نەکەن، ئەم شەیدانە لەبیر نەکەن، ئێمە بەم شەیدانەوە جوانین ئینشاءاڵڵە هەر لەم سەرکەوتن ئەز سەرەکەون بۆ سەرکەوتنیەکی تر ئینشاءاڵڵە هەر لە پێشەوە بن پەنا بە خوا پێغەمبەر ئینشاءاڵڵە دەنگەدەین بۆ لیستی 266 بۆ دکتۆر نەجمەدین کەریم ئینشاءاڵڵە هەر سەربەرز بن هەتا هەتایە. خزمانی گوندی خانی و ساتیش بۆ پاڵپشتیکردن و پشتیوانی لە لیستی 266 یەکێتی و کاندیدەکانی بە ئامادەبوونی وەستا ڕەسوول لە پرساوی محوری دووی ئیمام قاسم و ئەندامی سەرکردایەتی یەکێتی نیشتیمانی کوردستان و ژمارەیەک لە کاندیدان و ئەندامانی محور ئاهەنگێکی ئاساس کرد و تێیدا پاڵپشتی و پشتیوانی خۆیان بۆ لیستی 266 و کاندیداکانی دووپات کردەوە. لە باشێکی دیکەی ئاهەنگەکەشدا کاندیدانی لیستی سەوز بەڵێنیاندا کە پێشمەرگە ئاسا داکۆچیکارێکی سەرسەختی مافەکانی هاوڵاتیان بن لە ئەنجومەنی نوێنەرانی عێراق. لێرە لە ماهەنگەوە بۆ هەمانی دووپات دەکەینەوە کە ئێمە چۆن ڕابردووتە بۆ خوێنی ئازیزانی ئەم بنەماڵانەی ئێمە و بنەماڵەی سەرجەم شەهیدانی کورد و کوردستان یەکێتیمان پاراست و گەیاندانە ئەم ڕۆژە. ئێستاش لە بەرامبەر پلانی ئیقلیم و گەلە گۆمەی ناوخۆدا لە هەمبەر یەکێتی نیشتیمانی کوردستان ئامادەین ئێمەش بە خوێنی خۆمان بە دەنگی خۆمان جارێکی تر خاوەنی دوژمنانی کورد و یەکێتی لە چاڕ بنێن و یەکێتی بگەینێنە لووتکەی سەرکەوتن. لەبیرتان نەچێ ئەم لیستە لە پاقیژەی شۆڕشەوە هاتووە، لە پاقیژەی کوردایەتیەوە هاتووە. ئەم لیستە کە دروست کراوە یەکێتی نیشتیمانی کوردستان دروستی کردووە، ئەو یەکێتیەی کە لە 76ەوە تا ئێستا لە بۆ کەرکووک چرکەیەک درێغی نەکردووە. لە لایەکی دیکەەوە بنکەی دایکی شەهیدی سەربە محوری دووی ئیمام قاسم بە ئامادەبوونی ژمارەیەک لە دانیشتوانی گەڕەکی ئیسکان کۆڕێکی بۆ دکتۆر ئازاد شێخانی کاندیدی ژمارە 6 لیستی 266 یەکێتی ساز کرد و تێیدا دکتۆر ئازاد شێخانی وێڕای خستنە ڕووی کار و بەرنامەی لیستی 266 داوای لە هاوڵاتیان کرد لە ڕۆژی 34 بەپەڕۆشەوە ڕوو لە سندووقەکانی دەنگدان بکەن و لیستی 266 یەکێتی سەربخەن. ئەم محوری ئێمە ئەم بانگەشەی کردووەتەوە بەناو بنکەی دایکی شەهیدانەوە. سەربەرزیەکە بۆ ئێمە بەناوی دایکی شەهیدانەوەیە. ئەمە بۆ کاندیدەکان و بۆ جەماوەری خەڵکی کەرکووکە، بۆ حیوار لە بینی خەڵک و لە بینی کاندیدەکانە، پرسیار و وەڵام بێ لە بینیانە، خەڵک بە کاندیدەکان بڵێن کە ئێوە چوونە ئەوێ چیمان بۆ ئەکەن، دوای لە پەرلەمانە کە چوونە پەرلەمان دەنگی ئێمە چۆنە گەیەنە شوێنی خۆی.
هر لدرجه کارو چالاکیکانی بانگشه هلبجاردن با آماده بونی حاکم پروین حمسعید کاندید جمعه 24 لیستی 266 یکیتی که بونویگ لگل شماره اگل ماموستانی سنوری کمیته رخصنی نوی راپرین بره و چو تیده حاکم پروین حمسعید آماجه بارالی پیروزی ماموستان کرد لپیشخصنی کوملگو پیگانی نوی که هشار و چالاکو هر وقت دعوشی لیکردن لاروشی دنگدان دنگ با لیستی 266 یکیتی بدن چون کتن حالیست که خدمت به سرجام چینو تویشکان دکد ایم سردانی کمیته نوی راپرین من کردوا و کوبینو لگل فرمان بران لم کمیته کوا کوبنوا و دوای اومان لیان کرد که بجیری لیستی 266 یکیتی نشتمانی بکن کوا املی کوا هر یکیتی نشتمانی کردستان و کوا همو خباتی خوی ترخان کل پینا و بدیهنانی آزادی و دیموکراسی و منفی مروف و هر وها بدیهنانی عدالتی کمالایتی یکیتی نیشتیمانی کردستان حزبی سرجام چی نوتویشکان و هر لسرطه درزبونی و برابراتی حوالی تیکوشر حوال ممجلل بردام لخبات و تیکوشان دا بابو با دسینانی ما فیروه گلی کرد هر لبر اوش سرجام چی نوتویشکان بپروش و پشتیوانی لو لیسته دکن همکار مصطفی کنالی اسمانی کرکو